سلاو فێرخوازانی ئازیز لە بەشی سێیەم لە بەندی یەکەم لەوانەی یەکەم باسی شلگاز و هێزی پاڵنەر دەکەین. بابین پێناسەی شلگاز بکەین، زانی پێناسەی شلگاز چیە؟ پێشەوەی پێناسەی شلگاز بکەین دێین پێناسەیەکی شلە لەگەڵ گاز دەکەین. شلە ئەو مادەیە کە قەبارەکەی نەگۆڕە و هەروەها شێوەکەشی گۆڕاوە، واتە قەبارەی ناگۆڕێش بەڵام شێوەی دەگۆڕێ. بەڵام گاز ئەو مادەیە کە قەبارە و شێوەی گۆڕاوە. پێشتر لەوانە لە مرحلەکانی پێشتری خوێندن ئەوانتان خوێندبێت. پاشان دێمە سەر پێناسەی شلگاز، ئەو مادەیە کە لە دۆخی ڕەقیدا نەبێت، واتە یا دەبێت گاز بێ یا دەبێت شلە بێ، کە گەرد و گەردیلەکانی بەسەربەستی دەجووڵێن، دەبێت جووڵان هەبێ و لە سێ ئێکستری دەخلی سکێن. نمونە وەکو ئاو، گازی دوانە ئۆکسیدی کاربۆن، زەید، ئۆکسجین، ئەمانە هەموویان شلگازن. دەشێ شل بن یا گاز بن، یا جاری وایە تێکەڵەی هەردووکیان بن. سیفەتەکانی شلگاز بریتین لە دوو سیفەتی گرنگی هەیە ئاگادار بە. یەکەمیان توانای ڕۆشتنیان هەیە شلگازەکان، و دووەمیشیان شێوەیان گۆڕاوە، واتە توانای ڕۆشتن و شێوەیان گۆڕاوە. ئاگادار بە تەنەڵەکان بە شلگاز دانەنرێن، بۆ وایە؟ چونکە توانای ڕۆشتنیان نییە و هەروەها شێوەکەشیان نەگۆڕە. ئەگەر ئاوردەیەوە مەرحەلەکانی ڕابردوو بیربێتەوە، جیاوازی نێوان دۆخی ڕەقی و شلگازی بۆ دەردەکەوێت کە لە دۆخی ڕەقیدا شێوەکەی نەگۆڕ و قەبارەکەشی نەگۆڕ، واتە توانای ڕۆشتنیان نییە و شێوەکەشیان نەگۆڕە. بێنە سەر بابەتێکی تر، بابەتی بارستە چڕی ماددە کە هێماکەشی ڕۆیە. بارستە چڕی پێناسەکەی بارستایی یەکەی قەبارەیە لە ماددەدا بە یەکەی کیلۆگرام لەسەر مەتر سێجا دەپێورێ، و هەروەها یاسای بارستە چڕی بریتیە لە ڕۆ دەکاتە ئێم لەسەر ڤی، واتە ئێم بارستایەکەی بە قەبارە بە کیلۆگرام، و هەروەها ڤیش قەبارەیە بە یەکەی مەتر سێجا. هەندێک چڕیمان هەیە یان هەرستێن بارستە چڕی مادیری یاریکامانێ لەو خشتەیدا کە لە پەرتوکەکەشدا هاتووە، بریتین لەو مادانەی هایدروجین، هیلیۆم، هەڵەم لە پلەی سەدی سیلیزیدا، هەوا، ئۆکسجین، دوانە ئۆکسیدی کاربۆن، ئیثانۆ، سەهۆڵ، ئای خواردنەوە، ئاوی دەریا، ئاسن، جیوە، زێر. هەرێکە لە مادانە چڕێکی تایبەتی خۆی هەیە کە لە پرسە حسابیەکاندا یا پرسەرانەی کە پێویستەشی کار بکرێن، ئەوانە دەبێت ژمارانە دیاریکراون بدرێنێ، یاخود هەندێک جار بیانلاوانەیە بیشاندۆزیەوە. بەس گرنگەوێ ئەمانە چڕی هەندێک مادەی ناسراون لە گەردوندا یان لە ڕژەی ڕۆژانەمادا کە بیستوومان نامای بیستوون، ئەوە ژمارەکانیان کە دراون لە خشتەکەیدا. پاشان هێزی پاڵنەری شلگاز کە پێشی تێگوتێت پاڵ هێزی شلگاز، پێناسەکەی بریتیە لە ئەو هێزەیە کە شلگازێک گرۆسەرەوە کاری پێدەکاتە سەرتەنێکی نقومبوو یان سەرکەوتووە، کەواتە ئاراستەی پاڵ هێزی شلگاز یان ئاراستەی هێزی پاڵنەر کە پێشی تێگوتێت ئێف بی بای وان فۆرس، ئەوە ئاراستەکەی هەمیشە ڕووەو سەرەوەیە. پرسیارێکمان هەیە، پرسیارێکی ڕۆژانەڕەم بێبەرچاو کرد پێشی ڕۆژانە، بۆچی کێشی تەنی نقومبوو لە شلگازدا کەمترەوە کێشەکەی لە هەوادا؟ بۆ نمونە کێشی کەسێک یان کێشی تەنێک 500 نیوتنە لە هەوادا، لەوانەیە 1000 نیوتن بێت لە هەوادا پێت هەڵ نەگیری، بەڵام کاتێک کە خستنە ئەوە بە ئاسانی دەتوانی هەڵیگری بەرزی کێیەوە، نزمی کێیەوە، نوقمی کێی، هۆکارەکەی چییە؟ سادین باسی دەکەین لەبەر ئەوەی هێزی پاڵنەر بە ئاراستەی پێچەوانەی هێزی کێشکردن. فێرخوازی ئازیز، ئاگاداری ئەم دوو شێوە هەبە، هێزی پاڵنەر لەگەڵ هێزی کێشکردن، ئەمان پێدەگوترێت ئێف بی، ئەمان پێدەگوترێت ئێف جی، کە پێچەوانەی یەکتر کار لە تەنەکان دەکەن. ئەمیان هەمیشە ئاراستەکەی، واتە هێزی کێشکردن ئاراستەکەی بەرەو خوارێ، هێزی پاڵنەر هەمیشە ئاراستەکەی بەرەو سەرەوەیە. بۆیە بەرەنجامی هێز کە پێی دەوترێت ئێفی کاپیتال، دوایش دین دایان خوێنین هێماکانیان، بەرەنجامی هێزی کاریگەر لە سەتەنە نقومبووەکەی ناو شلگازەکە. بۆ نمونە ئەگەر شلگازەکە ئاو بێ کەمتر دەبێت لە کێشەکەی لە هەوادا، واتە ئەو کێشەی ئێمە باسمان کرد تەنێک کە پێشتر لە ئاودا لە هەوادا 1000 کیلۆگرام 1000 نیوتن بووە، ئەوە لە ئاوتە لەوانە بمێنێتەوە 700 نیوتن، لەوانە بمێنێتەوە 600 نیوتن، 800 نیوتن. گرنگەوەیە کێشی تەنی نقومبوو لە ئاودا هەمیشە کەمترە و کێشەکەی لە هەوادا. بێنە سەر دەستوری ئەرخەمیدس. لە دەستوری ئەرخەمیدس بابین پێناسەکەی بزانین چییە، یاساکانی ئەوی پێی بستن بە دەستوری ئەرخەمیدس چین.
دەڵێ هەرتەنێک هەمووی یان بەشێکی لە شلگازێکدا نقوم بکرێت، دەکەوێتە ژێر کاریگەری هێزێکی پاڵنەر بۆ هێزێکی پاڵنەر بۆ سەرەوە کە یەکسانە بە کێشی شلگازی لادا و کە تەنەکە شوێنی گرتوتەوە. یانی چی ئەو قسەیە؟ یاخود ئەو دقه یانی چی؟ واتە تەنێکمانێ دەخێنە نێو شلگازێکەوە بۆ ئەوەی قەبارەکەی بدۆزینەوە. ئەوە دین شلگازەکە دقوم دەخی ناو ئاوەکەەوە. دەڵێ دەکێتە ژێ کاریی هێزیکەوە کە ڕوو سەرەوە کاری پێدەکاتە کە ڕوو سەر بۆ پاڵنە هێزیک پاڵەر بۆ سەرەوە کە یەکسانە بە کێشی شلگازی لادراو. ئامانی سەرەکی دەسوور خەمی دەست دۆزینەوەی قەبارەی تەنە شێوە ناڕێکەکانە، تەنی شێوە ناڕێک واتە شێوێ یاسایەکی ئەندازەی نەبێ، شێوەیەکی ئەندازەی ڕێکی نەبێ، بۆ نمونەوەکو لاکێشە نەبێ، چوارگۆشە نەبێ، گۆ نەبێ، بۆ نمونە لا کێشە تەریب نەبێ، شەش پاڵو نەبێ. ئەمانە شێوەی ئەندازیان پێدەڵێن و یاسایان هەیە بۆ دۆزینەوەی قەبارەکەیان. بەڵام تەنێکی شێوە ناڕێک هیچ یاسایەك ناتوانانی بیر دۆزی، یاسایەکی تاریکراوینە بۆیە دێن بۆ دۆزینەوەی قەبارەکەی دەستوری ئەلخەمی دەست بەکاردێنین. بە نمونەیەکی ئاسان وسارە بۆ دەستوری ئەلخەمی دەست تەنێکمان هەیە لەگەڵ شلگازێک، تەنەکە لە وێنەی یەکەمدا نەخراوە، لەگەڵ پەرداغێکمان هەیە، تەنەکە لە خاڵی یەکەمدا نەخراوەتە ناو شلگازەکەەوە. لە خاڵی دوونە بەشێک لە تەنەکەمان نقوم کردوتە ناو شلگازەکەی، شلگازەکە بەشێکی ڕژاوەتە ناو ئەو پەرداغی کە لەوێدانراوە، شێوەیەکی ئەندازەیی هەیە، شێوەیەکی ئەندازەیی ڕێکی هەیە. پاشان کەمێک لە ئاوەکە ڕژاوە لە کۆتایی لە خاڵی جیمدا بە تەواوەتی نقوممان کردووە، پاشان بەشی ئەوەی شلگاز لاداوە کە شوێن تەنەکەی گرتوتەوە. ئێستا لێرەوە بۆمان دەردەکەوێ کە ئەو قەبارەیە، ئەو قەبارەیە قەبارە شلگازی لادراو یەکسانە بە ئەو قەبارەی ئەو تەنەی کە نقوم بە لەوێدا، ئەو خاڵی یەکەم پێش هەموو شتێک، و هەروەها کێشەکەشی بە هەمان شێوە یەکسانە بە کێشی ئەو تەنەی کە کێشی ئەو شلگازی لادراو یەکسانە بە پاڵنەر بۆ یەکسانە بە کێشی شلگازی لادراو کە شوێنی تەنەکەی گرتوتەوە، و هەروەها ئەو هێزە پاڵنەرێکی کە پاڵ بە تەنەکەی ودەنێ بۆ سەرەوە یەکسانە بە کێشی ئەو شلەی کە لادراوە. بۆ نمونە ئەمە 500 نیوتن بێ، ئەو هێزی کە پاڵدەن بە تەنەکەەوە دێنن بۆ سەرەوە ئەبێ بە هەمان شێوە 500 نیوتن بێ. دینە سەر یاساکانی دەستوری ئەلخەمی دەست کە بریتین لە ئێف بی هەمیشە یەکسانە بە ئێف ئێم جی، و دەشتوانم ئەگەر ئێمم نەبوو ڕۆ چڕی بەکار بێنم کە ئەمیان دەڵێ ئێف بی یەکسانە بە ڕۆ وی جی، و هەروەها ئەوە تایبەتمەندە، بەستی تایبەتمەندە بە شلەکەی. هێزی کەمان هەیە کە پێدە وتێت ئێف جی وا تا کێشی تەنەکە لە هەوادا کە دەکاتە ئێم نۆت جی، ئێف جی یەکسانیشە بە ڕۆ نۆت جی. ئەگەر کاتی بارستاییمان نەبوو ئەوا دەتوانم چڕی تەنەکە لەگەڵ قەبارەی تەنەکە بەکار بێنم لەگەڵ تاوانی زەوی بۆ دۆزینەوەی چڕی تەنەکە لە هەوادا. واتە ئێف بی تایبەتە بە شلەکە، و هەروەها ئێف جیش تایبەتە بە تەنەکە. دەستوری خەمیسمان هەیە بۆ دوو تەن، تەنێکیان پێی وتە تەنی نقوم بوو کە هەمیشە دەڵی دەکاتە ناقص ئێف یەکسانە بە ئێف بی ناقص ئێف جی. لێوە ئێمە بۆمان دەردەکەوێت کە لەبەرەوەی نرخی تاودانی زەوی 9.81 کە بەڵام بە سالب 9.81 کە لە کتێبەکاندا ئاماژەی پێنەکراوە کەمتر بۆیە ئێمە بۆی سالب نەنووسنی میشە لە پرسیارەکاندا ڕێک یاساکە چاکم کردووە بۆت کە دەکاتە دەڵێن یاساکە دەکاتە سالب ئێف یەکسانە بە ئێف بی ناقص ئێف جی. یاسایەک کەشمانەیە هەر بۆ تەنی نقومبوش دەبێت، بۆ تەنی سەرکەوتەش دەبێت، بۆ دۆزینەوەی چڕی تەن یا چڕی شلگاز دەڵێ ئێف جی لەسەر ئێف بی یەکسانە بە چڕی نۆت یاخود ڕۆ نۆت لەسەر ڕۆی شلگازەکە. دەتوانین بۆ هەردوو یەکیان بەکاری بێنی. بۆ تەنی سەرکەوتەش ئەم یاسای سەرەوە دەبێتە زاید ئێف یەکسانە بە ئێف بی ناقص ئێف جی. لەبەر ئەوەی بەرەنجامی هێز بۆ تەنێکی سەرکەوتە، بەرەنجامی کێش یاخود کێشی بەرەنجام بۆ تەنی سەرکەوتە یەکسانە بە سفر، کەواتە لێرەوە ئێف بی یەکسان دەبێت بە ئێف جی. ئێف بی یەکسان بە ئێف جی بۆ تەنێکی سەرکەوتە. و ئەو پێکاتانی ناو یاساکەش بریتین لەمانە کە تۆی خوێن تۆی فێرخوازی عزیز دەبێت ئەمانە بزانم هێمانە بۆی لە پرسیارە حسابیەکاندا کێشەیەکی بۆ دروست نەبێت بزانی هێمایەکان چین،
ناوەکانی ئەم زانی بیان ناسیەوە. بۆ نمونە هێفی کەپیتال سێ ناوی هەیە، یا پێدەوتێت هێزی بەرەنجام، یا پێدەوتێت کێشی ڕووکەش، یا پێدەوتێت کێشی تەن لە شل گازدا. و هەروەها هێزی پاڵنەر و هەروەها پاڵهێزی شلە هەردووچەند هەر هەمان هێمانێ پێدەوتێت ئێف بی، و هەروەها بارستایی شلگاز پێدەوترێت ئێم، و هەروەها چڕی شلگاز پێدەوترێت ڕۆ بەتەنها، و هەروەها قەبارەی شلگاز بەتەنها پێدەوترێت ڤی کەپیتاڵ. ئەو جارە کێشی تەن لە هەوادا یەک ناوی هەیە کە پێدەوترێت ئێف جی، و هەروەها بارستایی تەن پێدەوترێت ئێم نۆت، و هەروەها چڕی تەن پێدەوترێت ڕۆ نۆت، و هەروەها قەبارەی تەن پێدەوترێت ڕۆ نۆت. کەواتە بە کورتی ئەوانەی نۆتیان لەگەڵ تایبەتمەندن بە تەنەکە، و هەروەها ئەوانەی کە نۆتیان لەگەڵ نیە تایبەتمەندن بە شلگازەکە. بینە سەر نمونەیەک لە سەر دەستوری ئەرخەمیدس، دەڵێ بازرگانێک تاجێکی زێڕینی کڕی وەک لەوێنەکەدا دیارە بۆ دڵنیابوون لە جۆری زێڕەکە. تاجەکەی هەڵواسی بە قەپانێکی سپرینگدارەوە، بینی کێشەکەی 7.84 نیوتنەوە، تا کێش لە هەوادا ئەوەندەیە. ئەنجا تاجەکەی نوقمی ئاو کرد، بینی کێشەکەی دەبێتە 6.86. ئەگەر تۆی فێرخواست سەرنج بدەی کێشەکەی کەمی کردووەتە 6.86 نیوتن. ئایا تاجەکە لە زێڕی پخ دروستکراوە؟ باسی بکە. بۆ ئەو ئێمە بزانین زێڕەکە لە زێڕی پخ دروستکراوە یا پخ دروست نەکراوە، ئەوا دەین بەراوردی نێوان چڕیەکانیان دەکەین. چڕی زێڕی پختمان هەیە، ئێمە پێشتر لە خشتەکەی دادراوە لە خشتەی پێشەوەدا، دەین چڕی ئەو زێڕەش دەدۆزینەوە بزانین ئایا چەندە، بەراوردیان دەکەین. و ئینجا ئەو کاتە بمان دەدەکەی زێڕەکە زێڕی پختە یاخود پخت نییە. دراوەکان لە پرسیارەکەیدا بریتین لە ئێف، کە پێمان دەگوت کێشی تەنەکە لە ئاودا ها چێ نخمی ئاوی کردکە تا کێشەکەی ئەوەندەیە. دەڵی ئێف یەکسانەوە 6.86، ئێف جی ئێف یەکسانەوە 6.86، ئێف جی یەکسان بە 7.84 نیوتن. باسمان کرد کێشی تەنەکە لە هەوادا، ڕۆی شلگازەکە کە شلگازەکە ئاوە یەک زەربی دەتوان 3 کیلۆگرام لەسەر مەتر سێزە، ئەوەش لە خشتەکەی دادرا بوو. داواکاری پرسیارەکەی چڕی نۆتم بۆ دۆزەوە، چڕی نۆت، واتە چڕی تەنەکەم بۆ بدۆزەوە. دەم چ دەکەم؟ یاسای گشتی ئەوی پێم گوتم یاسایک بە هەردووکیان بەکار دەهێنرێت بۆ دۆزینەوەی چڕی. یاساکەی دەنووسم ئێف جی لەسەر ئێف وی یەکسانە بە ڕۆ نۆت لەسەر ڕۆی شلگاز. لێوە یاساکەی بۆ چاک دەکەم، یاساکە بەم شێوەیە لێ دێت، ڕۆ نۆت یەکسانە بە ئێف جی لەسەر ئێف وی لێکدانی ڕۆی شلگاز. بەڵام لێرە کێشەیەکمان هەیە، ئێف ویمان نییە لە یاساکەیدا. لە یاساکەیدا ئێف بیم نییە، دێم ئێف وی بۆ دەگەڕێم کە بەم شێوەیە دەڵێم ناقص ئێف بی یەکسانە بە ئێف جی ناقص ئێف بی زاید ئێف جی لێشەوە، دەڵێم ئێف بی یەکسانە بە ئێف جی ناقص ئێف. داواتە بەهۆی ئەم یاسایەوە دێم ئێف بی دەدۆزمەوە، دەکاتە 0.98. لێوە 0.98 دێم لە یاساکەی دادانی نێمەوە، پاشان ئەنجامی ڕۆنۆ دەدۆزمەوە. لێرە ژمارەکەم داناوەتەوە لە جێی ئێف بی لەو یاسای سەرەوە، ئەنجامی ڕۆنۆت کردیە 8.3 کیلۆگرام لەسەر مەتر سێجا. دێم نرخ ئەو نرخە بەراورد دەکەم بە چڕی زێڕی پخت، بزانین کامان زیاترە بەراورد دەکەن لە نێوان چڕی زێڕی پێوراو و هەروە ئەو چڕی کە لە خشتەی دوودا دراوە. لەبەرەوەی چڕی زێڕی پخت 19.3 کیلۆگرام لەسەر مەتر سێجایە، و گەورەتر لە نرخی کێمە هەمانە کە 8.83 کیلۆگرامە. بمان دەرکەی کە زێڕی تاجەکە بە هیچ شێوەیەک بخود نییە. نمونی دووەممان کەڵەکێک یان بەلەمێک درێژیەکەی 6 مەتر و پانیەکەی 4 مەترە، کاتێک باڕێوەیەکی لێبارکرا 4 سانتی مەتر لە کەڵەکە نقم دەبێت، ئایا کێشی باڕێوەیەکەکە چەندە؟ ئەمان تایبەتە بە تەنی سەرکەوتە دراوەکانت هەیە. لە دراوەکانیشدا درێژیت هەیە، پانیت هەیە، و هەروەها بەرزی نقم بەشەی کە نقم بە سانتی مەتر دەیگۆڕم بۆ مەتر. پاشان ڕۆی شلگاز یەکسانە بە هەر ئاوەکە یەکسانە بە ئەوەندە بە 1.3 کیلۆگرام لەسەر مەتر سێجا. داوای چڕ لێرەکە، داوای کێشی باڵگەکە لێرە، کێشی باڵگەر واتە ئێف جی. دێم شیکاری دەکەم، ئێف جی هەمیشە یەکسانە بە ئێف بی، ئەو بۆتەنێکی سەرکەوتێ. بەڵام لەبەرەوەی من لە پرسیارەکەیدا بە ئاشکرا نرخی ئێف بی نەداومێ، بەڵام چڕی داومەتەیە، چڕی شلگازەکەی داومەتەیە، و هەروەها قەبارەکەی لە جیاتی قەبارەکە درێژی پانی داومەتەیە لەگەڵ بەرزی، و هەروەها چڕیش هەمانە تاودانی زەویشمان هەیە. دێم یاساکە بەم جۆری لێ دێت، دەڵێن ڕۆ وی جی قەبارەش دەکاتە درێژی زەڕ پانی زەڕ بەرزی، کاتە یاساکە لە کۆتاییدا بەم جۆری لێ دێت. ژمارەکان دادەنێمەوە، ئەو ژمارەن لە یاساکەیدا لە کۆتاییدا ئەنجامەکە دەردەچێت کە دەکاتە 9.4 لێکدانی دەتوان 3 نیوتن. ئەمە بەنسبەت تەنێکی سەرکەوتەوە.
پختەی باسی ئەمڕۆمان شلگاز و سیفەتەکانی بوو، باسما کرد و هەروەها بارستە چڕی و مادە وهێزی پاڵنەر بوو و هەروەها دەستوری ئەرخەمیدس باسما کرد و نمونەشمان لەسەر شیکار کرد. سپاس بۆ گوێگرتنتان.